چارچێڤەشدا دوو ڕێکخراوی مرۆیی کۆمەک و هاوکاریان گەیاندا سەنگەرەکانی پێشمەرگا لە خواروی کەرکۆک. هاوکاتێزی پێشمەرگی کوردستانیش ڕایدەکێنن پشتیوانی کۆمەڵانی خەڵکی کوردستان ئەوەندەی دیکە بەهێزتریان دەکات و سوورتریان دەکات بۆ بەرەنگاربوونەوەی دوژمن و پاراستنی خاکی کوردستان. پشتیوانی چین و چێژەکانی شارەکانی هەرێمی کوردستان و کەرکووک بۆ هێزەکانی پێشمەرگا بەردەوامە و لەو چوارچێوەیەشدا هەردوو ڕێکخراوی داهێنان و ڕێکخراوی ڕزگارکردنی مرۆیی عێراقی سەردانی سەنگەرەکانی هێزەکانی پێشمەرگەیان لە باشووری کەرکووک کرد و بەڵێن و پشتیوانی خۆیانیان بۆ دووپاتکردنەوە و ئاماژەیان بۆ ئەوە کرد. هاوکاریکردن و پاڵپشتیکردنی هێزەکانی پێشمەرگا ئەرکی هەر تاشەکە، چونکە ئارامی و سەقامگیری شارەکە لە سایەی قارەمانەتی و دلێری ئەواندایە. هاوڵاتیان دەتوانن بە ئاسایی ژیانی خۆیان بگوزارێنن. باش باش خۆمان مانزانی وەکو کۆمەڵی ڕێکخراو هەستاین بە کۆکردنەوەی کۆمەک و خواردن و خواردنەوە بۆ برا پێشمەرگەکانمان لە محوری باشووری کەرکۆک. ڕەنگدانەوەی هێزەکانی پێشمەرگە لە شەڕەکان و لە دەرکردنی داعش و گرووپە تیرۆریستیەکان لەو ناوچانە ئەو خۆی لەخۆیدا ئاماژەیەکە لەوەی پێشمەرگە بەو پەڕی زەراعەتەوە، بەو پەڕی ورە بەرزیەوە هەوڵی داوە خاکی کوردستان و ناوچەکانی ژێردەسەڵاتی خۆی بپارێزێتن و بەرگری لە خەڵکی کوردستان بکات. ڕاستی ئێمە خۆمان خۆشحاڵ دەزانین کە ئەگەر هەر ناوەکو پێشمەرگەکان لە بەرەکانی جەنگ نەبین، هەر بتوانین وەکو نمونەیەکی ئاسا بۆیان پیشاندە کە ئێمەش هەردەم ئەوانمان لە بیرەکەوان ئێمە لە سەنگەرەکان پێشەوە ئەپارێزن، ئێمەش بتوانین بۆ هاوکاری مرۆییانە کە هاوکاری خۆمان و ڕێکخراوەکەمانیان بۆ بگەینین. لە بەرامبەردا فەرماندەکانی هێزی پێشمەرگا تاکیدیان کردەوە پاڵپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان مای خۆشحاڵی هێزەکانی پێشمەرگێ و سوورتریان دەکات لە تێکۆشان و خەبات لە پێناو پاراستنی خاک و ئاڵای کوردستان. هاتنی هەموو ڕێکخراوێک و هەموو کەسایەتیەک و هەموو هەتا بەرپرسەکانیش یان کەسێک کەسانی تری ئەشایر منتیقەکە کە دێن سەردانی هێزی پێشمەرگاکەن مانایەکی تێکەڵاوبوونی نێوان خۆشەویستی هێزی پێشمەرگە و خەڵک پیشانەدا. هاتنی ئەم ڕێکخراوانەش کە دێن دیاریش دەگە دەستی خۆیان دێنن بۆ پێشمەرگە، ئەوە زیاتر مانەوێتی پێشمەرگە بەرز دەکاتەوە. سپاسی هەردوو ڕێکخراوی ڕزگاری مرۆڤایەتی عێراقی و ڕێکخراوی داهێنان دەکەین کە ئیمڕۆ هاتوون سەردانی جەبەکانی پێشەوەیان کردو ئەمە دێی مجەمەعی شەهیدە نقطەی پێشەوەی هێزی پێشمەرگەی کوردستانە کە هاتوون سەردانی ئەم لیوانەیان کردووە بۆ لیوانەکانی تریش دەچن. دیاریەکانیشیان لە جێی خۆی بوو، دەستخۆشیان لێکەین، نمونەیان زۆر زۆر خۆشحاڵ بووین، زۆر پێی گەورە بووین، ورەی پێشمەکانمان زۆر پێی بەرزە بێتەوەکەوە ڕێکخراو و کۆمەڵانی خەڵکی مەدەنی دێن هاوکارمانە بن، سەردانمانەکەن، سپاسیانەکەین و زۆر بەخێر بێن و هیوادارم ئەم هاتنەی ئێوە ببێتە زیاتر سەرکەوتنی هێزی پێشمەرگە و وەرنەمانی داعش لە سنوورەکەمانە، سنووری کەرکووک. ئەم خوشکبرایانەی ئەم ڕێکخراوانەوە کۆمەڵێک هاوکاری گەشتۆ بە هێزەکانمان، هێزەکانی پێشمەرگە لە ناوچەی بەشیر. دیارەم یەکەم جارنی ئەم ڕێکخراوانە کە هاوکاری ئەگەن لە هێزەکانی پێشمەرگە، ئەم هاوکاریانە ئەبێتە پاڵپشتێکی بەهێز بۆ هێزەکانمان. دیارە هێزەکانمان تێروتەسە لە ڕووی خواردن و پێداویستیەوە، بەڵام ئەم هاوکاریانی کە ئاگاتە هێزەکانی پێشمەرگە ورەیەک و تینێکی زیاتر ئەیا بە هێزەکانی پێشمەرگە. ئێمە لێرەوە زۆر سپاسیان ئەکەین و دەستخۆشیان لێ ەکەین، هیواداری نمونەیان زۆر بێ. ئێمە وەکو یەکەی سە و چواردە هێزی حەفتە بەڵێن بە خەڵکی کوردستان و جەماوەری شاری کەرکووک کە دەین دڵنیایە نەکەینەوە هەتاکو دڵۆپی خوێنمان مابێ دیفاع لە شەرەف و کەراماتی ئەم خاکە ئەکەین. هێزەکانی پێشمەرگەی کوردستان بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر سنووری خاکی کوردستان دەپارێزن. هاوکات هاوڵاتیان و ڕێکخراوە ناحکومیەکان و دام و دەستگا حکومی و حزبەکان بە شێوازی جۆراوجۆر پشتیوانی خۆیانیان بۆ دووپات دەکەنەوە. هێزەکانی پێشمەرگەش دڵنیای هاوڵاتیان دەکەنەوە و دەڵێن بە هەموو توانایەکیانەوە پارێزگاریان لە خاکی کوردستان کردووە و بەردەوامیش دەبن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. سەرۆکوەزار بەکانی سنووری پارێزگای